سڵاوتان لێبێ بینەران و بیسەرانی بەڕێزی ڕێکخراوی داکۆک. ئەمڕۆ لە بەرواری 22/4/2025 لە شاری بێرمینگهامی بەریتانیا ڕێکخراوی داکۆک هەستا کۆبوونەوەیەکی گشتی کە هاوکات ئەم بەروارە هاوکاتە لەگەڵ ساڵوەگەری ڕۆژنامەگەری کوردی. ئامانجی کۆبوونەوە گشتیەکەمان بریتیە لە ناساندنی ئەندامان و چالاکوانان بە یەکتری و لە هەمان کاتدا ئاشناکردنی چالاکوانان و ئەندامانمان بە ڕێسا و یاساکانی چالاکوانی و ڕێسا و یاساکانی بەریتانیا، لە هەمان کاتیشدا هەڵدەستین بە یادکردنەوە و پیرۆزکردنی ڕۆژنامەگەری کوردی. خۆم بە خۆشحاڵ دەزانم کە لە کۆبوونەوەیەکی بەرفراوانی ڕێکخراوی داکۆک لە شاری بێرمینگهام بەشدار بووم. لە سەرجەم شارەکانی وڵاتی بەریتانیا ئەندامان بەشدار بوون بۆ ناساندنی ئەندامە تازەکان و شرۆڤەکردنی کار و چالاکانی ڕێکخراوی داکۆک لە داهاتوودا. و ڕێکخراوی داکۆک کۆبوونەتەوە، کۆبوونەوەی ساڵانی خۆمان ئەنجامیاوە بە مەبەستی هۆشداریکردنەوەی ئەندامە نوێکانمان. ئەمڕۆ ئێمە لێرەین بۆ شرۆڤەکردنی کار و چالاکیەکانی داهاتوو بە ئامانجی باشترکردنی کار و چالاکیەکان و ناساندنی کۆمەڵێک ئەندامی نوێ لە ڕێکخراوەکە. بەشدار بووین لە کۆبوونەوەی گشتی ئەندامانی ڕێکخراوی داکۆک لە شاری بێرمینگهام بە ئامادەبوونی هەرێک لە بەڕێزان سەرۆکی ڕێکخراوی داکۆک و سکرتێری ڕێکخراوی داکۆک و ژمارەیەکی بەرچاو لە ئەندامانی ڕێکخراوەکە، کە ئامانجی سەرەکی ئەم کۆبوونەوەیە بۆ زیاتر لە نزیکەوە ئاشناناسین و ئاشنابوون بە ئەندامانی ڕێکخراوی داکۆک، بە تایبەت ئەندامە تازە. ئەندامی ڕێکخراوی داکۆکم، ئەمڕۆ لە شاری بێرمینگهام بەشداری کۆبوونەوەی گشتی ڕێکخراوم کرد کە تیایدا سەرنج و پێشنیارەکان خرانە ڕوو بۆ بەرەوپێشبردن و باشترکردنی کار و چالاکیەکانی ڕێکخراو. هەروەها یادێکرایەوە لە ساڵگەری ڕۆژنامەگەری کوردی. ئامادەبوونمان لەگەڵ ئەم ڕێکخراوی داکۆک و چالاکوانانی ڕێکخراوی داکۆک بۆ زیاتر ئاشناکردنی ئەندامە تازەکان و کار و چالاکی و یاسا و ڕێسای چالاکوانی لێرەکانە و بۆ زیاتر هۆشیارکردنەوەی ئەندامە تازەکان لێرە کۆبوونێتەوە و پێشنیار و ئەرک و چالاکی زیاتر بدەین بە چالاکی داهاتوو. ئەمڕۆ ڕێکخراوی داکۆک کۆبوونەوەی گشتی ساڵانەی خۆمان ئەنجامدا بۆ بەرەوپێشبردنی کار و چالاکیەکانمان بۆ داهاتوو. ئەمڕۆ 22/4/2025 کە لە شاری بێرمینگهام کۆبوونەوەی گشتیمان ئەنجامدا وەکو ڕێکخراوی داکۆک سەبارەت بە ناسینی ئەندامانی نوێ و هەروەها کار و چالاکیەکانی ڕێکخراوی داکۆک و هەروەها لەم ڕۆژە پیرۆزدا ساڵڕۆژی ڕۆژنامەگەری کوردی بوو، دامەزراندنی ڕۆژنامەگەری کوردی بوو.